سلام، چۆنن؟ بەخێر بێنەوە بۆ کەناڵەکەم لە یوتوب. ئازیزانم، هیوادارم هەموو لایەکتان زۆر باش بن. ببورن، تۆزێ درەنگ کەوتم لە بڵاوکردنەوەی ڤیدیۆکەم، وەڵام گەڕامەوە لاتان. ئەمڕۆ بابەتێکی نوێ باس دەکەین لەسەر خوێندن لە کەنەدا. ڕاستیەکەی ئەمڕۆ ویستم وەڵامی بەشێک لە پرسیارەکانتان بیەمەوە. بە پێویستم زانی کە هەندێک شت هەیە ڕوونکردنەوەی لەسەر بیەم و هەندێک پرسیار هەیە کە زۆر گرنگن و دڵنیام ئەوانی تریش سوودی لێ ئەبینن، بۆیە ئەم ڤیدیۆ تایبەتەکەم بە وەڵامدانەوەی پرسیارەکانتان. با دەست پێ بکەین. جا من پرسیارەکانم زۆربەی نووسیوەتەوە. ئەمەوێ بڵێم بۆ ئەو کەسانەی کە پرسیاریان کردبوو، دڵنیا بن ئەگەر وەڵامی پرسیارەکانت لەم ڤیدیۆ دەست نەکەوت، ئەوە لە ڤیدیۆکانی داهاتووە بە دڵنیاییەوە وەڵامی پرسیارەکانت دەستەکەوێت، بەڵام پەلەم لێ مەکەن. جا من ئەمڕۆ پرسیارەکانم هەمووی نووسیوەتەوە، بۆیە سەرەتا بە پرسیاری یەکەم دەست پێ ئەەکەین. ئەویش پرسیارەکە ئەوە بوو کە ئەتوانم بۆ مانگی 9 بێم لە زانکۆکانی کەنەدا بخوێنم؟ ڕاستێکی تۆ توانی فۆرمی زانکۆ بۆ مانگی 9 پڕ بکەیتەوە، بەڵام بە دڵنیاییەوە ڕەفز وەرەگری، لەبەر بارودۆخەکە گونجاو نییە ئێستا و کۆلێژەکان و زانکۆکانی کەنەدا هەمووی داخراون. بۆیە باشتر وایە چاوەڕێ بکەی بۆ ساڵی داهاتوو، لە ئێستا خۆت ئامادە بکەی بۆ ساڵی داهاتوو بتانی offer وەربگری و ڤیزەکەت قبول بێت. خاڵی دووەم، پێشەوەی بڵێم خاڵی دووەم، ئەمڕۆ سروشتەکەی زۆر جوانە، بۆی هاتمە دەرەوە. لێرە جوانە، سەیرێکی پشتەوەم بکەن. خاڵی دووەم ئەڵێ پرسیاری ئەوەتان کردبوو کە ئێوە offer ی خوێندنتان وەرگرتووە بەڵام ڤیزەکەتان ڕەفزە، ینی ئێوە نامەتان نردبوو کەوتبووتان ئێمە کێشەی offer مان نییە. هاوڕێیان، بۆ ئەو کەسانی کە با بڵێ ڕەفزی ڤیزە وەرەگرن، خۆی چەند هۆکارێک هەیە بێتە هۆی ئەوەی کە ڤیزەکەت ڕەفز بێتەوە. ڕاستیەکەی ئێمە بە کورتی باسی ئەو خاڵانە ئەەکەین، دوای ئەوە ئیتر لەسەر خۆت ئەمێنێ کە بەدواداچوون بکەیت و یاخود بۆ جاری داهاتوو ئەو هۆکارانە نەهێلی کە بنەهۆی ڕەفزی ڤیزە. پێش هەموو شتێک، ئێمە لەبەر ئەوەی قوتابی پێشتر کە چوو بوو بۆ کەنەدا لە ڕێی offer ی خوێندنەوە نەگەڕابەوە، ئێستا تۆزێ متمانەمان لای کونسوڵخانەی کەنەدا نەماوە. بۆیە زۆر جار کە ئیمێڵت بۆیەتەوە پێتەڵێ هۆکارەکەی ئەوەیە کە ئێمە بڕوامان نییە کە تۆ ئەگەڕێتەوە بۆ وڵاتەکە دوایی تەواوبوونی خوێندنەکەت. سەبەبەکەی، سەبەب نا، هۆکارەکەی ئەوەیە کە قوتابی پێشتر وایان کردو ئەوانیش وا ئەزانن ئیتر ئێمە وەکو قوتابی کورد ئەگەر بڕۆین ناگەڕێینەوە. لەوانە شەوا بێ، بەڵام لەوانەیە هەندێکتان پلانتان نەبێ بمێنەوە. جا هەندێک شت هەیە با باسی کەم. سەرەتا قوتابیانی کورد هەمویان بە چەند کۆلێژێکەوە گرتویانە، هەر offer ی ئەو کۆلێژانە وەرەگرن، چونکە ئاسانە و IELTS ی ناوێ. بۆ نمونە لەوانە کۆلێژی مۆهاک، کۆلێژی سێنیکا و سەنتونیال. تکاتان لێکم بەسە واز بێنن لەو کۆلێژان. یعنی من تێناگەم ئەم مۆهاکە چییە، یعنی کردوتانە بە دیاردە ئیلا ئەبێ قوتابی کورد بچێ بۆ کۆلێژی مۆهاک. هەستەکەم خاوەنەکەی کوردە، هەستەکەم ئەم کۆلێژی مۆهاکە شتێکی تیا، ئەگینا ینی نازانم هۆکارەکەی چە. بۆم بنووسن لە comment لە خوارەوە بزانم هۆکار چی ئەوە نەحەستان لە کۆلێژی مۆهاکە. جا هاوڕێیان، تکایە دوورکەونەوە لە کۆلێژی مۆهاک، لەبەر ئەوەی کە هاوڕێکانت ڕۆشتون بە offer ی مۆهاکیان وەرگرتووە، دوای ئەوە ڤیزان وەرگرتو و نەگەڕاونەتەوە. ئێستا وای بۆ ئەچم کۆلێژی مۆهاک کەوتبێتە ناو لیستی ڕەشەوە. بۆیە تکایە ئاگادار بن، زۆر بە چەند کۆلێژێکەوە مەیگرن، ئەو کاریگەری زۆر زۆر هەیە، هەر بۆیش ئەبێتە هۆی ئەوەی کە ڤیزەکانتان ڕەفزی بۆ بێتەوە. زۆر پەلە قسەکەم، ئێستا یەواشەبمەوە. ئەجا ئێستا باسی خاڵێکی تر ئەەکەین، ئەویش IELTS. هاوڕێیان، ئەوانەی کە زۆر نامەم بۆ ئەنێرن ئەڵێن نابێ بەبێ IELTS بڕۆین، شتێک هەیە، تۆ ئەبێت خۆت بەراورد نەکەی لەگەڵ هیچ کەسێک، چونکە case ی هەر کەسێک بۆ کەسێکی تر جیاوازە لە قونسوڵخانەی کەنەدا. یعنی تۆ وا ئەزانی هاوڕێکەت کە ڤیزەکەی با بڵێ قبول بووە بەبێ IELTS، ئێستا تۆش بەبێ IELTS قبولت بێتەوە. شتی وانە، تۆ ئەبێ خۆت هیلاکەی. فلانە کەس دراوسێکەتان خۆی هیلاک نەکردووە، تۆ بێ خۆت هیلاکەی. خۆت بەراورد مەکە لەگەڵ کەس، تکایە. بۆیە بۆ ئەو کەسانەی کە نامەیان ناردووە ئەڵێن بەبێ IELTS، IELTS. ئەبێ IELTS بکەن. من ئەبمە مامۆستا بەسەر سەرتانەوە، هەموو جارێ پێشەوەی ڤیدیۆکەم دەست پێ بکە ئەڵێم سەلام چۆنن، IELTS IELTS تان کرد، IELTS تان نەکرد، IELTS. ئەم منە ئەڵێم IELTS، ئیتر ئەبێ هەمووتان ئەوەی سێر ڤیدیۆکانی من بکە بێ IELTS بکە. یعنی تکا IELTS IELTS یعنی بە شتێکی وا زۆر قورس مەیبینن، تەنها ڕاهێنانی زۆری ئەوێ. وە شتێکی تریش هەیە، ئەم IELTS ە تەنها بۆ offer ی خوێندن نییە، یعنی شتێکە کە ئیسەلمێنێ تۆ بەڕاستی ئەتوانی بە زمانی ئینگلیزی قسە بکەی، کەەوە زۆر گرنگە، چونکە کەنەدا خۆی بە زمانی ئینگلیزی قسە ئەکا و کاریگەریەکیشی کاریگەری زۆریشی ئەبێ لە قونسوڵیە کە ئەبینن تۆ IELTS نمرێکی زۆر باشت بەدەستهێناوە. بۆیە تا ئەتوانن خۆتان ماندووکەن و تاقیکردنەوەی IELTS بکەن بۆ ئەوەی نەجاتتان بێت لەم سەر ئێشەیە. یعنی ئەگەر تۆ IELTS بکەی، بۆ نمونە تۆ شەشت هێنا لە IELTS، ئیتر ئەتوانی بۆ زۆر کۆلێژ فۆڕم پڕ بکەیتەوە لە زۆربەی پارێزگاکانی کەنەدا، تەنها لە ئۆنتاریۆنا، و کۆلێژی زۆر باشت دەستەکەێ و offer ی باشیش بەدەستەهێنی. بۆیە IELTS ەکە هەموو جارێ وەکوتم ئەیڵێمەوە، IELTS بکەن، IELTS بکەن، IELTS بکەن، IELTS بکەن، IELTS بکەن. شتێکی تریش هەیە، پارێزگاکە زۆر دەورە بینێ. ئێستا ئێمەی کورد، با بڵێ قوتابیانی کورد، زۆربەی بە پارێزگای ئۆنتاریۆیان گرتووە. پارێزگای ئۆنتاریۆ پارێزگایکی زۆر زۆر قەڵەباڵغە هاوڕێیان، ینی ئەو کۆلێژانەی لە شاری تۆرۆنتۆن کە ئەکەوێتە پارێزگای ئۆنتاریۆ ژمارەیان زۆر زۆریانی هەستەکەم خۆی خەڵکی لێ زیایەیە و پەستانێکی زۆر زۆری هەیە. قوتابی بیانی لە زۆر شوێنەوەیەن لە Bye.